لو گردەوە هەڵەسێتە سەر پێ و بانگمانەکە مێژوویەک لەو گردەوە هەڵەسێتە سەر پێ و بانگمانەکە پیاوێک کە دێتەوە پێشوەکەی پڕە لە بەهار بۆ ڕازاندنەوەی باخچەکانمان کە دێتەوە لەگەڵ کانی دێتەوە تینوێتیمان پڕەکا لە ئاو لەگەڵ گەنم دێتەوە برسێتیمان پڕەکا لە نان هەک بەمان پڕەکا لە ڕاستگۆیی یاوێک کە دێتەوە ڕاستگۆییەکی سپی پێیە و درۆ ڕەشەکانە کوژێنێتەوە یاوێک لەو گردەوە هەڵەسێتە سەر پێ و هاوارەکە لەرەی شەپۆلی دەنگی ئەگاتە ئیمراڵی و سڵاوەکە و قەندیل وەڵامەداتەوە یاوێ لە سەفینەوە دێ هەولێر پڕەکا لە هەستانەوە هەولێر بە ڕیشی سپیەوە دەستی ئەگرێ و دەیباتە لای منارەوەڵێ بەخێر بێی پیاوە سادەکەی شۆڕش بەخێر بێی ڕێچکە گەورەکەی مێژوو یاوێ لەو گردەوە هەڵەسێتە سەر پێ و دێتە خوارێ یەک یەک لە دەرگای دڵی هەژارەکانەدا دەچێتە ناو دڵی گەنجان و بۆ دەرگا داخراوەکانیان پڕ دەبێ لە کلیل یاوێ دوا ئەدرەسی دایکی شەهیدانی پێیە یاوێک کە لە شاخی کێوە ڕەشەوە دێتە خوارێ یەکەم دەرگای ڕانیە یەکەم دەروازەی ڕاپەڕی نەکاتەوە یاوێ لەو گردەوە دێتە خوارێ سەراپا نیشتیمان پێیەکا هەمومان بەسەرەکاتەوە یاوێک لەسەر شەقامەکان چاوەڕێیەکە هەمومان بەسەرەکاتەوە